یکێتی نیشتیمانی کوردستان هەوڵ دەدات لە کۆمەڵی ئیسلامی نزیک بێتەوە ئامانزەکەشی لەم نزیکبوونەوەیە گەیشتن بە ڕێککەوت نامێککی نوێە لەگەڵ کۆمەڵی ئیسلامی بەڵام جارێ ئەمە هەردەست پێشخەریە و هێشتا نەچوونەتە نێوناوڕۆکی ڕێککەوت نامەکەوە کارجێری مەڵبنددیسە یەکەتی ئەما پشتڕاز دەکاتەوە لە هەمان کاتدا ئاماژە بۆ دەکات کێچێتی پێخۆشە کۆمەڵ بێتە نێو کابینەی نوێی حکوومەتەوە پ پێیان باش وە بەادانی کۆمەڵی ئسلامی تا کوێسەکە ئامادەنا بێن بەرزداری حکوەتکردن وەکو پرانسیپی عیزباتی شانەوە داوای ڕێککەوتنراکەۆ لەگەڵ نێوان برادران یەشت شمای کوردستان و بردرانی کۆمەڵی شوواروە ئمە کویەشتیشی کوردستان ئامادەینە ڕێککەوتن لەگەڵ هەموولیان نک بکەین هەموول لا نە کوردستانەکان بە تایبەتی ئەو لاانێکەوە خمخۆری هەرێمی کوردستان و خەمخۆریگەل کامانن. کۆلشیەک لەو حیزبانسیانی کاوەپێکی شتتاببەتی خۆیە لە یورپانی سسیسیەوە ئەمڕۆا کە بەتایبەتی لە دو هەڵبژاردنەکانە شو ڕژیدەکانی زیاد کردووە لە بەرامبەردا کۆمەڵ ئیسلامی لەسەر زاری بەرپرسانی بەڵی حزبەکە ایران گەیاندووە بۆ نزیک بنەوەیان لەگەڵ یەچێتیلاررییان نییە بەڵام ئەوی کە تا ئێستا بە تەواوی دیارنییە ئەوەیە کە ڕێکوتنی نێوان یەچێتی و کۆمەڵ چ کاریگەریەک لەسەر پێێنانی حکوومەت دروست دەکات. لە کاتێکدایە چەتی بەشداری حکوومەت دەکات و کۆمەڵیشهتا بڕیاری یەکلاکەرەوەی نەداوە ئەندامێکی سەرگرداتی کۆمەڵ ڕای دەگەێنێت تا ئێستا هیچ شتێک یکلان نەبتەوە کەی بە فەرمی داوای ڕێکوتنیان لێکرا ئەو کات کۆمەڵ ڕای فەرمی خۆی دەردەبرێت. تا ئێستا کۆمەی ئیسلامی ڕێککەوتنی استراتژی لەگەی لاەنەک لە هەرێمی کوردستان یە بەڵام لە سۆنگی ئەوەکە کۆمەڵ حز بێکی گەورەی جەماوریە لە هەلژانەکانی راابردش پێشوەچووی پێوە دیاربوو میزداقیێتی زۆر وسابی تایبەتی بۆ دەکرێ. لەوانی هەندێک حەزب لە کوردستان بیایان ووە ڕێککەوتن لەگەڵ بڵین کۆمەڵ بکەن، بەڵام تا ئێستا هیچ شتێک لەوبارەیەوە ەگلان نەبووتەوە هەر کاتێک کە هەزبێک داوای ڕێککەوتنی استراتیژی لە کۆمەڵ کرد ئەو سا کۆمەل وڵامی خۆی دەداتەوە لە ماوەی راابردوودا کۆمەڵ لە ئاستی هەرە باڵادا لەگەڵ یەچێتی کۆبوونەوە هەفتەی راابردوش دیوای چاوەڕوانیەکان شکاو پارتی لە ئاستی مەکتتەوی سیاسی سەردانی کۆمەڵی کرد هەردوو لا بە عشررا بەخەل چاانڕاگەاند کە سەردانەکە دۆستانە بووە بەڵام ئەوی بەشارەوەی هێشتانەوە پرسی بەشداریکردن و نەکردنی کۆمەڵ بوو لە کابینەی نوی حکوەتتی هەرێمی کوردستانناڕست عبدله کوردستان ٢ 24 هەولێر.